چی لەبەر خۆی کردووە پاکۆکەیشی بە چوار پۆچەی گا بەردی زلدا خستووە ئەم شافەوە هەڵکەوتووە ئەم ڕۆشەبەق بۆردومان من هەر خەمی ئەو پیاوەم بوو دواتر کە سەرنجمدایە وەک خۆی چۆن بوو هەر بە پێوە ڕاوەستا بوو تەنها ناویان لەسەر ڕێگەکانی خۆی بنووسێ خۆشەویستی جۆم نا بە دووری خاکەوە باسی دڵاری باران و خۆی بۆ کردم هاتوین دووبارە برینەکانمان بنووسیتەوە و ئازارەکانمان بخوێنیتەوە دەست بە گوڵ و مۆمەوە هاتوین گوێ لە قیژە و زریکەی بە کۆمەڵ و هاڕەی دڵشکانی تاک بە تاکمان بگریت هاتوین تا لە ڕۆژی مەرجی خۆتە لەسەر مەزارەکەی خۆت بمان بینیت چەند تەنیاین وەک نازناوەکەت چەند بێکەسی ئامادەبووان هونەرمەندان و سەران ڕۆشنبیران عاشقانی شاعری گەورە و کۆچکردومان شێرکۆ بێکەس هەموو لایەک بەخێر بێن بۆ ئەم ئێوارە غەمجینە کە یادی 2 ساڵی مەرجی شاعری هەرگیز لە یاد نەچوومان مامۆستا شێرکۆ بێکەسە. شێرکۆ بێکەس لە 2 ساڵی 1940 لە گەڕێکی گۆیژەی شاری سلێمانی لەدایک بووە. تەمەنی 8 ساڵان بووە. بێکەسی باوکی لە ساڵی 1938 لە هەڵەبجە کۆچی دوایی دەکات. منداڵی و داوێتی شێرکۆ بێکەس پڕ بووە لە ئازار و ژیانی بێکەسی و نالەباری ڕەوشی ئابووری. لە نێو هەلومەرجی سەخت و بێکەسیدا قۆناغی ئامادەی تەواو کردووە. تەمەنی 17 ساڵان بووە یەکەمین شعری لە ڕۆژنامەی ژین بڵاو کردوێتەوە. ساڵی 1965 دەبێت بە پێشمەرگە و لە ڕادیۆی دەنگی کوردستانی عێراق لە ئەشکەوتی سەردێمان دەست بەکار دەکات. ساڵی 1968 یەکەمین کۆمەڵە شعری بە ناوی تریفەی هەڵبەست بڵاو دەکاتەوە. ساڵی 1969 لەگەڵ خاتوو نەسرین میرزا ژیانی هاوسەری پێک دەهێنێ. لەگەڵ 3 هاوڕێی تری ئەدیب و نووسەریدا حسەن عارف، جەلالی میرزا کەریم و کاکە مەمبۆتانی ساڵی 1970 بەیانی ڕوانگە لە پێناو نوێکردنەوەی ئەدەب و نووسینی کوردی بڵاو دەکەنەوە. ساڵی 1974 دووبارە دەبێتەوە بە پێشمەرگە. پاش تێکچوونی شۆڕش و بەرەو خواروی عێراق شاری ڕوومادێ دوور دەخرێتەوە. ساڵی 1970 دەگەڕێتەوە بۆ سلێمانی. ساڵی 1984 بۆ پشتگیری شۆڕش و هێزی پێشمەرگە و هەروەها بوو ئەوەی خۆی لە وەرگرتنی خەڵاتی قادسەی سەدام بپارێزێ جارێکی تر و لە چیاکانی کوردستان دەکاتەوە و دەبێتەوە بە پێشمەرگە. ساڵی 1986 بەهۆی تێکچوونی باری خراپی کوردستان و هێرشەوی ئامانەکانی شیمەبارانەوە پێشنیاسی بۆ دەکەن بەرەو دەرەوەی وڵات بچێت. ساڵی 1986 واتە هەمان ساڵ دەگاتە وڵاتی ئیتالیا. ساڵی 1970 لە سوید خەڵاتی تۆخۆڵسکی وەردەگرێت. خەڵاتەکە لەلایەن سەرۆک وەزیرانی ئەو دەمی سوید پێشکەش دەکرێت. پاشتر هەر لە وڵاتە دەمێنێتەوە و دەبێت بە هاوڵاتی سوید. ساڵی 1992 لە یەکەمین کابینەی حکومەتی هەرێمی کوردستاندا دەبێت بە وەزیری ڕۆشنبیری. ساڵی 1998 لەگەڵ کۆمەڵێک کاوڕێی نووسەر و ڕۆشنبیریدا دەستگای چاپ و بەخشی سەردەم دروست دەکەن و دەبێت بە سەرۆکی ئەو دەستگایە. ساڵی 2009 سەرجەم بەرهەمەکانی لە 8,000 لاپەڕەدا چاپ کرد. شێرکۆ بێکەس خاوەنی دەیان کۆمەڵە شێعر و نزیکەی 10,000 لاپەڕە شێعری ڕەنگاوڕەنگە. خاوەنی چەندین ئەزموونی جۆرا و جۆرە لە نووسینی شێعردا. ئەو بە شێعر شانۆنامە، پۆستەر، دەقی کراوە، داستان و گەلێ بەرهەمی تری ئەدەبی نووسیوە. شعری شێرکۆ بێکەس بۆ زۆر زمانی وەک ئینگلیزی، فەڕەنسی، ئەڵمانی، ئیتاڵی، سویدی، عەرەبی، تورکی، فارسی و هی دیکەش وەرجێڕاون. دووهەمین دیوانە شعری بە ناوی یادەوەری پاسیلێکی کەرکووکی نووسیوە، بەڵام مەرگ قەڵەمەکەی وەستان. ڕۆژی 4 2013 لە وڵاتی سوید و لە ئەنجامی نەخۆشیدا شێرکۆ کۆچی دوایی دەکات. کۆچێک زیانێکی گەورەی لە دوای خۆی بۆ ئەدەبیاتی کوردی و نەتەوەی کورد بەجێ دەهێڵێت.
ئامادەبوانی بەڕێز ئێستاش لەلایەن سەرۆکی دەستگای چاپ و پەخشی سەردەمەوە ئازاد بەرزنجی وتەیەکتان پێشەش دەکرێت با بفەرمێت. ئێوارەتان باش بەخێر بێن بۆ دووەم ساڵ ڕۆژی کۆچی دوایی شاعری نەمر شاعری داهێنەر شاعری هەمیشە زیندوو لە دڵی هەمومانە لە دڵی هەموو ئینسانێکی کووردا شێخۆ بێکەس بەخێر بێن بۆ یادی مەسیحی شیعری کوردی کاڵێم مەسیحی شیعری کوردی بەو مانایی کە شێرکۆ لەو ڕۆژەوەی دەستی بە نووسینی یەکەم شیعری کردووە تاوەکو کۆچی دوایی ئازارەکانی کوردی وەکو خاچێک بە کۆڵەوە گرتووە هەوێنی شیعرەکانی بوون و شێرکۆ ئازاری کورد لەکوێ بوو بێ غەدرکردن لە کورد لەکوێ بوو بێ ئەویش لەوێ ئامادە بوو. هەڵبەت ئێمە پار توانیمان ساڵڕۆژ یادی ساڵڕۆژەکەی بە جۆرێک لە جۆرەکان وا ساز بکەین کە تا ڕادێ شایستە بێ بە شێرکۆ بەڵام بەداخەوە ئەم ساڵ نەمانتوانی ئەو فۆرمە ڕەسمیە گەورەی بینێ و لە هۆڵیشی گەورە و بڕین لە هۆڵێکی گەورە ئەو بۆنێ ساس بکەین بۆیە وامان بە باش زانی هەر هیچ نەبێ یادێکی خاشیانی بکەینەوە یان با بڵین یادێکی بێکەسانەی بێکەس بکەینەوە بێکەسانە بۆ دوو مانایی یەکەم بۆ مانایی کە بەداخەوە ئەمڕۆ ئەبینین شعری کوردی ڕۆشنبیری کوردی لە کوردستانە خەریکە بێکەسوهەتی وەکەوێ تەنها لای عاشقانی وشە و عاشقانی پەیڕ و شعر و عاشقانی هزر نەبێ بە دیوێشی کەشا کە بەداخەوە شاعیرێک کە ڕەمزی گەورەی کەلتوری کوردی ڕەمزێکی گەورەی قەزیەی کوردیش نەکرد کەلتوری کوردی و شعری کوردی بەداخەوە کە لە دوای مەرجی خۆیەوە بایەخێکی گەورەی پێنەدراوە چ لە ڕووی فەرهەنگیەوە چ لە ڕۆکانی ترەوە تەنانەت بۆ یادەکەشی ئەبینین لە ئێستا ئەمانەی کە لێرە ئامادەن من پێم وایە ئەمانە بەشێکن لە عاشقە حەقیقیەکانی شعری شێرکۆ و دۆستەکانی شعری شێرکۆ بەڵام بەداخەوە بەشێکی زۆر نابینین لێرە لەوانەی کە بە ڕووکەش لافی فەرهەنگ و لافی کەلتور پەرستی و خزمەتکردنی کەلتور لێن و بەڵام لێرە ئامادە نەبوون بێن لە یعنی تاوێک تەحملی گەرمایە بە پێوەستانی شاعیرێک بکەن کە وەکو وتم سیمبوڵی گەورەی ئەدەبی کوردیە لە چەندەیی ڕابردووی ئەم چەندەیە ڕابردووە. طبعاً شێرکۆ بەڕاستی هەر لەبەروی کە لە بیدایەتەوە لە بنەماڵەیەکی شۆڕژی ڕاپەروەردە بووە و باوکی ڕەمزی شعری مقاومەت و ڕەمزی شعری کوردایەتی بووە وێنەی باوک بەسەر یازاڵ بووە وێنەی بێکەسی باوک بەسەر شعری شێرکۆ ئەبینینەوە بەش لە شعرەکانی شێرکۆە هەر بۆیە شێرکۆ بەڕاستی ئەزمموی شعری لە لای شێرکۆ لەگەڵ ئەزمموی کوردبوونە تێکەڵە بێت یعنی ئەمە کاتێک پرسیار لە شعری شێرکۆ ئەەکەین کاتێک پرسیار لە شعری شێرکۆ ئەەکەین پرسیار لە شعری پرسیار لە قەزیەی کوردی ژەکەین لە شعری کوردیە شعری کوردی لە چرکەساتی گۆرانی شاعیرە گۆڕانکاریشی گەورە بەخۆیەوە ئەبینێ چ لە زمانی شعریە چ لە ڕوویایە و لە دید و ڕوانینە بۆ شعر و دنیا و نوێخوازیەک لە زمانی کوردیە بەدیەکەین لە ئەزمموی گۆرانە بەڵام لە دوای گۆرانەوە چرکەساتێکی کەیەتە پێشەوە کە چرکەساتی هاتنە پێشەوەی شێرکۆ بێکەسە کە شێرکۆ بێکەس بەڕاستی لە بەتایبەتی لە دیوانی
من تینوێتیم بەگڕشکێ لەوێوە گۆڕانکاریشە ڕیشەیی لە زمانی شعریە لە وێنەی شعریە لە ئیقاع لە فۆرما دروستە بێ و لەوێوە سەفەرێکی درێژ دەست پێ ئەکات ئەم سەفەرە پڕە لە تەجروبەی هەمەڕەن و فرەڕەهەند و فرەلایەن لە شعری کوردیە بۆیە بینین باڵای شێرکۆ باڵای شعری شێرکۆ بەڕاستی باڵایەکی بەرزە لە شعری کوردیا و پێگەی لە نەخشەی شعری کوردیا لەم چەندەیەی ڕابردووە پێگەیشی زۆر دیارە لەبەرەوە بەڕاستی کاتێک ئێمە قسە لەسەر شعری نوێی کوردی یەکەین زەحمەتە بتوانین شێرکۆ فەرامۆش بکەین وەلە ئێستاشا ئەوە حەقیقەتێکی بەرچاو ڕوونە کە ئێمە لەم دوو ساڵەی غیابی شێرکۆە کە ئەبینین چۆن ماڵی شعری کوردی بێشێرکۆیی پێوە دیارە شێرکۆ ئێستا بمایە ڕنگ و چەنەها چامەی ترێت بچوایەتە سەر خەرمانی شعری کوردی هەروەکو کۆبانی نامە و داستانی شەڕوانان و وەکو خەدیل و وەکو ئەو نەهامەتیانەی بەسەر ئینسانی کووردا هاتوو ئەو هیجرەتەی کە دیسانەوە فەرهادەلاوەکانی کوردستان لەو لە داخی ئەو نەهامەتیە و لەو کۆستەی کە ڕووی کردوتە وڵات دەستیان پێ کردوتەوە بە هەر حاڵ ئێمە شێرکۆ بەڕاستی بە زیندوو ئەزانین شێرکۆ تەنانەت لە وەسیەتنامەکەشیا کاتێکە وەسیەتەکات لە لێرە لە پاچی ئازادی بنێژرێت تەنانەت لەوەشە تەحەدای مردنەکە ئەوەندە شاعیرێکی ژیان دۆستە ئەوەنە شاعیرێکی ئیرۆسیە بەوەی کە تەنانەت لە مەرگەکەشیا ئەیەوێ لە زیندووترین شوێنی شارە کە پاچی ئازادیە کە عاشقانی شار ڕووی تێەکەن کە دۆستانی شعر و ئەدەب دۆستان ڕووی تێەکەن لێرە حزوری هەبێ لێرەوە چاوی لە عاشقەکان بێ لێرەوە چاوی لە سەوزایەکان بێ ئەو حەزی نەکرد لە ناو مردووەکان نابنێژرێ و قەڵەباڵغی مردووەکان و بێدەنی مردووەکان بەڵکو حەزی لەوە بوو کە وەکو وتمان چاوی لە عاشقەکانەوە بێ گوێی لە پەیوی عاشقانی لاوەکانی کورد بێ لێرە لەم سەوزاییە ئێمە بۆ ئەوەی کە زۆر درێژە بە وتەکەنین و ئێوەژمان دوو نەکەین هەڵبەتە داوای لێبوردنەکەین بۆی کە ینی بە پێوەستانی ئێوە ڕەنگە جۆری ماندووبوونی بێ پێوە بە زەحمەتێ بەڵام هەڵبەتە ڕەنگ شێرکۆ ئەوە ئەهێنێ کە ئێمە زەحمەتەشی بۆ بچێشین لێرەوە من ئەمەوێ بڵێم کە ئامادەبوونی ئێوە حزوری ئێوە خۆی لە خۆیە زیندووکردنەوەی دەنگی شاعیرێکە و خۆشەویستی شاعیرێکە کە تا خۆشەویستی ئێوەش بمێنێ بۆ شعر شێرکۆش بە زیندوی ئەمێنێ و تا عشقی ئێوە بۆ داهێنان و بۆ جوانی و بۆ ئەدەب و بۆ شعر و بۆ پەیوی شعری ببێنێ شێرکۆش بە زیندوی ئەمێنێتەوە دیسانەوە بەخێر بێن سەرچاو ئێوارەتان باش شەهرتان باش شێرکۆبیەکەستان باش لە ڕاستیە کە ئەم بۆنە خاکەڕاییە ئەبینم نازانم ئینسان بگری یا ڕابسڵەشێت یان بڵێ وەکو شعرەکەی گۆرانی گەورە کە ئەڵێ لەناو قەومی زەبوونە لەناو قەومی نەزانە نرخی سەنعەتکار وەکو عەکسی قەمەر وایە لەناو ئاوێکی لیخندە بەڕاستی کۆمەڵگاکەی ئێمە نازانم بۆ بووە بە ئاوێکی لیخن و چێ کردوویەتی هەرچەند هەمومان ئەیزانی چێ کردوویەتی من وام ئەزانی یەکێکی وەکو شێر وا ئەزانم یەکێکی وەکو شێرکۆ لەگەڵ لە وڵاتێکی تر ناو میلەتێکی ترا بووایە ئێستا لە هەموو شارەکانی ئەو وڵاتە ئاڵاکەیان هێنا بۆ ناوەڕاست لە هەموو شارەکانە میهرەجانیان بۆوە کرد لە هەموو شارەکانە مەعرەزیان نەکردەوە لە هەموو شارەکانی ئەو وڵاتە تەمجیدی گەورەی پیاوێکی وایە نەکرد شێرکۆ چ وەک شاعیرێکی گەورە کە مێژووی ئەدەبی کوردی قەزارێتی و چ وەک کەسێکی تێکۆشەی
ڕێگای خەبات کە هەموو ژیانی چ لە شارا بوو بێ و چ لە شاخا بوو بێ هەر پێشمەرگەیشی ڕاستەقی نەبووە. شێرکۆ ئەوەی کە من چ ساڵ لەگەڵ یا بوو بووم پیاوێک بوو هەرچەندەم قسەم جاری تر کردوێتەوە دڵپاک بەهرەمەند وڵات خۆشەویست لە هەر شوێنێکەوە لە هەر ئاسۆیەکەوە خێرێک بۆ میلەتەکەی بوو وایە ئەو بەدەم ڕووی ئەچوو. ئەمێ بە کورتی و کوردی یادگاریی خۆمی لەگەڵا بژێڵمەوە چەند یادگارم زۆرە لەگەڵیا بەڵام وابزانم لە ساڵیادی لە پارە ئەمەشم باس کرد ئاخر ڕۆژەکانی تەمەنی کە لە سەردەم بوو لە ژوورێکا بوون چامان نەخواردەوە کە هادووتی من بەیانی دوو بەیانی ڕۆم بۆ سوید لە وەختا کاگارامی هونەرمەند شریتێکی خستە بۆ سەر گۆرانیشی لێە شێرکۆ دەستی کرد بە گریان تەواانی ئەمەش دەستمان کرد بە گریان چونکە ڕنگ و ڕووی شێرکۆ وا دیار بوو کە جاریشتر نایەتەوە بێگومان کاڵم نایەتەوە شێرکۆ بەجەستە نایەتەوە ژینا بەردەوام لەناو ڕۆحی ئێمە و لەناو ویژدانی ئێمە و لەناو هەناوی ئێمەدایە کە هاتینە دەرەوە قوڵپی گریانەکەی زۆرتر بوو لەبەر دەرگاکاوتی ڕۆ ئیتر من تەواو ئیتر نایەمەوە من هەندێک دڵخۆشی مایەوە بەڵام کە گەیشتی لای ئاسانسەرەکە جاریشتر دەستی کردەمە لە موتی ئیتر جاریشتر من نابینیتەوە بەڕاستی ئەوە لە مناسبانە خەڵقانێکی زۆر و بە تایبەتی ئەو لایەنەی کە شێرکۆ کۆمەڵێک باجی بووەوە کۆمەڵێک باجی شعری کۆمەڵێک باجی کەسایەتی خۆی خەڵقانی شێرکۆیان خۆش ناویست نەک لەبەرەوەی شاعری گەورەیە بەڵکو لەبەر ئەوەیە سەر بە لایەنێک بوو ئەوە ئەو لایەنە زۆر شتی بۆ شێرکۆ بێکەسب کردایە کار هیچ نەبێ وعدیان نا لە یەکەم ڕۆژەوە کە خانۆکەی بۆ بکەن بە مەتحەف نەیان کرد مەزارەکەی بۆ بڵازێنەوە نەیان کرد تەنانەت لە مناسبانەیشا من کۆمەڵێک دەموچاو هەیە کە زۆری دیعایەوانە کە شێرکۆ بێکەسیان خۆشەیە بەڵام هیچیان لێ نین سوپاس بۆ ئێوە گرد و زەمی لە شیباخی دەست لە منی ئازارەکانیە نەکەم چۆن بریمی بۆ باخچەی دنیای دوورتر ساڕێژەکە بەدوو کەناری ڕووبار باڵی فڕینی بە بەندەی یەکتر بکەم بۆ باڵندە زەرە دوورتر چۆن هێناکە دروستەکە گەرزانی لە شیباخ دەست لە منی ئازارەکانیە نەکەم چۆن ببینی نوری باخچەی دنیای دوورتر ساڕێژەکە بەدوو کەناری ڕووبار باڵی فڕینی بە بەندەی یەکتر بکەن بۆ باڵندە زەریا دوورتر چۆن هێناکە دروستەکە ئەدەبیاتی کوردی و شعر بە تایبەتی چەندە بێشێرکۆیی پێوە دیارە بێگومانەوەی کە شارەزای شعری شێرکۆ بێت و بە تایبەتی شعرە درێژەکانی ئەوە تێگا کە تا ئێستا لە مێژووی شعری کوردیە شاعری وانە بووە و بە تایبەتی دیوانە درێژەکانی کە هەمووی بریتین لە داستان وەکو ئێوە پێڵێن ئەو داستانانە بریتین لە تاریخی ئەم میلەتە ئیتر بە شاریەوە بە مرۆڤەکانیەوە بە ناوچەکانیەوە بۆ خەڵقانی کە تیا ژیاون لەبەرەوە بە قەناعەتی من قەسیدەکانی شێرکۆ قەسیدەیەکی ڕاستەقینەی تاریخی ئەم میلەتەن لەبەرەوە شێرکۆ لە دەرفەتەکانە یا لەو کاتانە کە ئەم میلەتە لە نشوستیا بووە یا کێشەی بەسەر هاتووە بەردەوام یەکێک بۆ لەو دەنگە دلێرانی کە دەرکەوتووە و بەردەوام بەرگری لە قەزی میلەتەکەی کردووە لەم هینانە لەم دوو ساڵا کە کاک شێرکۆ نەماوە ئەبینین لەگەڵ ئەو هەموو ڕووداوا کە بەسەر کوردستان هاتووە بەڵام نەماندیوە بە شێعری جوان تعبیر لەو
ڕووداوانە بکەن نە لە شنگالت نە لە کۆبانیت نە لە ڕووداوەکانی تری ناوچەکانی کوردستانی خۆمان نە کوردستانی باکوور هیچ لەمانە نەبوون بە کەرەسەی شعر و ئەدەبی گەورە کەچی کە شێرکۆما بوو هەموو ئەمانە بەرجەستا بوون لە شعرەکانیە و لە دواییە ئەکرا بکرن بە مێژوویەک بۆ مێژوویەکی ڕاستەقینەی بچوتنەوەی نەتەوەکەمان. ئێمە مەسەجان ئاماژەت بە شتێکی جوان کرد لەو 2 ساڵی کە بەسەر کۆتی شێرکۆدا تێپەڕ دەبێت دۆخگەلێک یا بڵین کارەساتایەکی زۆر ناخۆش بەسەر نەتەوەی کوردهاتەوە وەک شنگال وەک کۆبانی بڕۆی جەنا بدێمە هاوکار لەگەڵ شێرکۆ گەلێک شاعری باشمانێ وەکو مامۆستا ڕەفیق سابیر وەکو مامۆستا عەبدوڵڵا پەشەوە زۆر شاعریکە ئەمانە ڕەوتەکانیان لێک جیایە کە ئەرکی شێعر لێرەدا قەرەبوو نەبووتەوە یا چی هۆکاری تری هەیە؟ نەخێر شێعر خۆی بەڕاستی بەگشتی ئەدەب جگە لە بەهرە پەروەردەکردنیشی گەورەی ئەوێ لە دوای شعرەوە لە دوای چیرۆکەوە لە دوای ڕۆمانەوە بێزگە لە بەهرەکە ئەوەی کە بەردەوام ئەبێ بە ئاندژی بۆ شاعیرەکە بریتیە لەو زەمینە ڕۆناکبیریەی کە خۆی تیا پێگەێنێ و بریتیە لە پەروەردەکردنی ئەو بەهرەیەی کە هەیەی شێرکۆ بە قەناعەتی من عاشق بووە و پێش هەموو شتێک عاشقی شعرە عاشقی قەزیی میلەتەکەیەتی لەبەر ئەوە بەردەوام توانیوێتی شعرەکانی ئاوێتە بکات لەگەڵ قەزیی میلەتەکەیە بەڵام ئەمە لە هەموو شاعرەکە یا لە هەموو چیرۆک نووسەکە یا لە هەموو ڕۆمان نووسەکە شەرت نییە ڕنگ باتەوە ئەو کە دەربەنی پەپولە ئەنووسێ یا کورسێک نیشتیمان کورسی ئەنووسێ یا ئەمڕۆ کچێک نیشتیمانمە ئەمانە هەمووی وەختێکی زۆری بۆ ئەو ویستووە و مێشە گوشینێکی زۆری ویستووە بیرکردنەوەیکی زۆری ویستووە کە ئەمە شەرت نییە هەموو شاعرێک بتوانێت ئەمە بکە هەندێک شاعرمانێ هەندێک نووسەرمان هەیە حازر بەدەسە ئەتوانێت قەسیدەیەکی چەند دێڕی بنووسێ چەند لاپەڕی بنووسێ بەڵام دەرەقەتی ئەنفال نایە مەسەلەن دەرەقەتی مەسەلەن شنگال نایە دەرەقەتی کۆبانی نایە چونکە کارەساتەکان ئەوەندە گەورن بەکاری گەورن نەبێ تەواو نابن. مامۆستاجان ئەگەر وەک یەکەم پرسیار بڵێم نەبوونی شێرکۆ بێ کەس بەسەر ئەدەبیاتی کوردی چەندە دیارە ینی چەندە ئەم بۆشاییە ئەدەبیاتی کوردیە بەسەر هەموو شتێکی کووردا دیارە یعنی ئێمە هەر کارە ساتێکی گەورە بێ هەر ناخۆشیێکی نەتەوەی ڕوومان لەیەکە هەموو بیری کاک شێرکۆمانەکەێتەوە غیابی کاک شێرکۆ لە هەموو ڕووداوێکی ناخۆشی کوردستانە هەستی پێکرێ چونکە هەمیشە لەو ساتە وەختانە بە گەرمی ئامادە بوو و هەمیشە هۆنراوەیەکی کرد هەموو ئازارەکەی کرد بە هۆنراوێکی زۆر بەرز شارێکی زۆر بەرز هەمیشە هەست بە نەبوونیەکەین نەک تەنها لە ئەدەبیاتە بەڵکو لە سیاسەتە لە کارەساتەکانە لە هەموو خەموو ناخۆشیاناکە بەسەر کوردایە ئەمڕۆ لە هەموو کاتێت زیاتر هەست بە نەبوونیەکەین کە کۆبانی ڕوویە هەستمان کرد یەشێک لێرە نییەش شەڕوانان بلاوێنێتەوە بە شاریان بۆ بڵێ کە سەنجار ڕوویە کەسێ نەبووە وازارە بک بە شعر وەکو کاک شێرکۆ یعنی لە هەموو ئەزمە و قەیرانە سیاسی و هینە گەورەکانە کە ڕووی لە کوردەکە کاک شێرکۆ نەبوونی زۆر دیارە بەڵام هەموو هەستەکەین لەگەڵمانایە هەستەکەین هەمیشە بیرمانەکەوێتەوە ئەگەر کاک شێرکۆ لێرە وایە سا چییە وت هەمووی ئەو پرسیارەیە کردووە بیرمە لەو کاتاناکە و ڕووداوانە ڕوویا خەڵکێکی زۆر ئەو پرسیارەیە کرد ئەگەر کاک شێرکۆ بوایە چییە وت هەموو چونکە لەو کاتانە چاوەڕێیشی گەورە چاوەڕێی هۆنراوەیەکی بەرزمان لێ کردوە فعلەن کاک شێرکۆ کەم هۆنراوەی هەیە دەرەنجامی لاوانەوەی کارەساتێک یا بڵین تەدوینکردنی ئازارەکانی کورد نەبێ. کاک ڕەمیجان وەک دوایین پرسیارەگە بمان هەوێ بتهەوێ مامۆستا شێرکۆ بێ کەس لە دێرێک لە چەند دێردا پێناسە بکەیت چیمان پێ دەڵێ؟ باشترین تاریفەوەی بڵین مەسیحی کوردە هەموو ئازارەکانی ئەمەی وەکو سەلیبەکە بەخۆیان هەڵگرت هەموو ئازارەکانی لە خۆی هەڵگرت بوو و نوێنەری ئازاری هەموو میلەتی کورد بوو لە هەموو پارچەکانی کوردستان. مامۆستاجان وەک بنکەی سەردەم کە یادگارێکە لە مامۆستا شێرکۆ بێکەس بەجێماوە و ئێستاش دەنابێت بەرپرسی و بنکەی چالاکیەکانی ئەم بنکەیە بە شێوازەکە ئێستا لەبەر ئەو قەیرانە دارایی کە بەسەر هەرێمی کوردستانە هات و هەروەها کاری کردە سەر کارەکانمان بە کاریگەریەکی زۆری کردە سەر کارەکانمان وەکو چۆن زۆربەی دەستگاکان لە هەرێمی کوردستانە کەوتنە بەر ئەو قەیرانە و کاریگەری و قەیرانە ئێمەژی شەبووین لەو دەستگایانە کە فعلەن قەیرانی دارایی کاریگەری کردە سەر چالایشەکانمان لەبەرەوە ئێستا بە ناچاری گۆڤارەکانمان ڕاگرتوون بەڵام کتێبمان بەردەوامە ئێستا لە کتێبا چاپکردنی کتێبا بەردەوامین ئەویش هەڵبژاردە کتێبی هەڵبژاردە تا بۆمان بکرێت کتێبی هەڵبژاردە و شاکار
و زیاتریش ترکیزمان لەسەر وەرژێڕانە هیوادارین ئەم دۆخە بەرەو ئاسایی بوونەوە بڕاتەوە بتوانین درێژە بە چالاکیەکانی تریشمان بین هەم دەرکردنەوەی گۆڤارەکان و هەم بەرنامەی ڕۆشنبیری و ڕووناکبیریمان. مامۆستاجان وەک دوایین پرسیار ئەگەر بڵێم شێرکۆ بێ کەس لە یەک دێردا پێناسە بکەیەوە چی دەڵێ پێمە؟ شێرکۆ بێکەس توانم بڵێم ئیمپراتۆری شعری کوردی لەم چەندەیەی ئەخیرە. شعر و گۆرانی یاخو موزیک دوانەی یەک بوون و پەیوەندێکی ڕاستە خۆیان بووە لەگەڵ یەکتری. شعرەکانی مامۆستا شێرکۆ بێکەس چەندە کاریگەری لەسەر موزیک و گۆرانی کوردی داناوە؟ بەگشتی من لە چاوپێکوتنێکی کەشە هەر ئەمڕۆ باسم کرد وتم کەوا ئەگە تۆ بە خێرایی تەماشای تێکستەکانی مامۆستا شێرکۆ بکەیت تۆ بەر کۆمەڵێش دەکەویت لە ساتێک لە ساتەکانە هەستەکی کەوا ئەم شاعیرە پەیکەرتاشێکە یعنی وێنە کێشێکە کەسێکە کە شارەزایە لە میوزیکە. من زۆر جار و تومە ئەو ڕیتمەی لە شعری شێرکۆیە هەیە لە کەم شاعری ترە بەدی دەکرێت کە ڕتم ژانڕێکی ئەساسیە بۆ یا با بڵێن سەپۆرتی هونەرمەند دەکات کە بۆی بتوانێت باشتر کارەکە بکات یا باشتر بگاتە هەستەکانی. وێنای شعری شێرکۆ وێنایەکە کەوا ڕێخۆشکەرە یارمەتی دەرە بۆ ئەو کەسەی کە کۆمپۆزەری ئیشەکەیە یا با بڵێن میوزیکدا ئەنێ یا ئاواز میلۆدیدا ئەنێ. فەنتازیا لە شعری شێرکۆیە واد لێ دەکات کە تۆ بەردەقێکەکەی کە مەحاڵە یعنی میوزیک بە شێوەیەکی ئاسۆیی بێ ئیلا بێ بە شێوەیەکی زۆر عەمودی بە شێوەیەکی شاقوڵی مامەڵەی لەگەڵدا بکەیت. قورسە ئاسان نییە ئیشکردن لەمە بەڵام پێویستی بەوە هەیە ئەو میوسیزیانانەیە ئەو کەسانی کە میلۆدی بۆ تێکستەکانی مامۆستا شێرکۆدا ئەنێن ئەبێ پێویستە گەیشت بێتنە ئەو دوو دەرەجە دوو پلەیەکیان ئەوەیە کە ئەبێ حسێکی ئەدەبی زۆر گەورەیان هەبێ کە تێبگەن لە هەموو وێنە شعرەکان و لە هەموو ئەو فەنتازیایی کە خەمڵیەوە بە دەوری شعرە. دووەمیشان ئەبێ ئەوەندە توانە و قودرەتی هونەری هەبێ کە بتوانێت تەواو مامەڵە بکە لەگەڵ ئەو ڕیتمە هەڵچوون و داچوونەی ناخی شاعرە. ڕەنگە لەم دەفەتە بتوانم ئەمەنە قسەی لەسەر بکەم. ڕاستەیە شێرکۆ بێکەس وەک داهێنەرێک تاقانە بوو و خۆ دەزانی هەموو ئەو شاعرە داهێنەرانە زۆر تاقانن و کەسێکی تر ناتوانێت جیان بگرێتەوە. داهێنەرەکان هەمیشە هەروە بوون لەبەرەوەی من ناتوانین چاوەڕوانیەوە بکەین کەسی کە جێگەی شعر بگرێتەوە. ئەگەر لە کایەکانی ترا وایە ئەکراتەوە چاوەڕوانی ئەوە بکەیت. شێرکۆ بێ کەسێکێک بوو لەو شاعرانەی یاخو بڵێم دواهەمین شاعرێک بوو کە پرسیاری کورد و قەزەی کوردی بوو بە هەموو خەیاڵ و بیرکردنەوەی شعری ئەو وەک هاوڕێ مازە بەرزنجی تعبیرێکی جوانی کرد ئەمڕۆ وتی شێرکۆ بێکەس مەسیحی کوردی بووە واتە مەسیحێک بووە لە ڕێی شعرەوە هەموو خەمی ئینسانی کوردی وەک خاچێک بۆ کۆڵەوە بووە و خۆشی کاک شێرکۆ وتوێتی غەدر لەکوێ بێ شعری من لەوەیە. ڕاستیە فەوتی کاک شێرکۆ زەرەرێکی گەورە بوو بۆ ئەدەبی کوردی و ئەکرا و پیاوە چەندان ساڵی تر بژی و چەندان بەرهەمی داهێنەرانەی تری هەبێ بەس بەداخەوە مەرگ بردی لەگەڵ خۆی. لە ڕاستیە ئەوەی کە زیاتر وا دەکات ئەم خوێنەر یا بینەر یا هەر شتێکی تر بە شوێن پرسیاری وەڵامێکی ئاوا بگەڕێت ئەو ڕووداوانە و کارەساتانەیە کە لەم 2 ساڵی ڕابردووە ڕوویاندا هەر لە کارەساتی شنگالەوە بگرە تا ڕووداوی قارەمانەتی کۆبانی قارەمانەتی پێشمەرگە و زۆر ڕووداوی تر و ئەمەش دەگەڕێنەوە بۆ ئەو باکگراوندەی کە ئێمە لە شێعری شێرکۆوە هەمانە. ئێمە تۆ حەسابەکەیت ئەنفال بەڕاستی زۆر شاعر توانیویانە لەبارەی ئەنفالەوە شێعریان نووسیوە زۆر شاعر لەسەر پێشمەرگە شێعریان نووسیوە زۆر شاعر لەسەر هەڵەبجە شێعریان نووسیوە بەڵام ئەوەندەی شێرکۆ و دنیای شێعری شێرکۆ توانیوێتی بتوانێت جێگەی خۆی بکاتەوە و لە ڕاستیە ئەنفال وەکو حەیرانێکی درێژ بۆیە لە گۆڕستانی چراکانە بهۆنێتەوە لە شێعری شاعرەکانی ترمانە ئەم تواناییە نابینرێ یا ئەوەی ئێمە لە دەربەندی پەپولا دەیبینین
ئێمە بەداخەوە لە شێعری شاعیرەکانی ترا بەو ئاستە نەگەیشتووە ئەمە وا دەکات ئێمە بڵین لە ڕاستیە ئەو بۆشاییە بێشێرکۆیمان پێوە دیارە بەداخەوە کارەساتی شنگال دەیتوانی تێمی زۆر بەرهەمی ئەدەبی و هونەری بێت بەڵام ئەدەبیاتی ئێمە نەیتوانی کەڵکی لێوەربگرێ هونەری ئێمە نەیتوانی کەڵکی لێوەربگرێەوە جێخاڵی ڕەنگە زۆر کەسیش بڵێن لە دەرەوەی تراژدیایکی وەکو ئەنفالەوە قسەکردن لەسەر ئەنفالیان لە شنگالەوە قسەکردن لەسەر شنگال سوکردنی و تراژدیایە بەڵام آخر بێدەنگەکردن لێشی جۆرە گوناحە هەم دیسان تۆ سرت خول ئەخوا بە دەوری بازنەی گومانە بە دەوری مەرجێکی تازا و لە فەیری جێژەچیت لە ڕێگەی ون ئەچیت تۆ ئیستەوای لەبەروەی شومەی شەڕێکی دەروونتە هەر ڕۆژە و باەکی نەفرەت دێ و هەر ڕۆژەی گەرداوی خوێنێکت هەڵ ئەکا و هەر ڕۆژەی تۆفانی مردنیە تۆ ئەبا تۆ ئیستە تەنیاییت گەڕۆکە و لەگەڵ تا ئەڕوات و تۆ ئیستە نامۆیت بەژنێکی تاریکە و پەلوپۆی خاجەکەت هەر ڕۆژەی قولانجێ زیادەکە هەم دیسان نەفرەتی خۆکوژیم هاتەوە نێو خوێن و هاتەوە کاولاشی ماڵەکەم هەم دیسانم دەستمە و دەستمە کوژێ و ئەو دەستم سەری خۆمە دزێ و ئەم دەستم دەمی خۆم ئەدوورێ و هەم دیسان من هەر خۆم چەقۆم و هەر خۆیشم تەرمەکەم هەم دیسان من هەر خۆم سێدارە و هەر خۆیشم لاشەکەم من هەر خۆم تفەنگ و هەر خۆیشم نیشانەم پێکەوە گۆڕم و گۆڕ هەڵکەن پێکەوە پەتایشم و قوربانی هەم دیسان من هەر خۆم مشارم و هەر خۆیشم کەریتم من هەر خۆم کلیلم و هەر خۆیشم قفڵەکەم پێکەوە نێچیر و داویشم پێکەوە خنکا و ئاویشم من بۆ خۆم دزراوم و هەر خۆیشم دزەکەم من بۆ خۆم برسیم و هەر خۆیشم چەتەکەم چی ماوە من بیڵێم من بۆ خۆم ئیستاکە بە پەنگ بووی دنیام و هەر خۆیشم پەنگەکەم تۆ خاچی مارتێ ئاڵاوی لەم ڕۆژگارە دووکەرتەدا تۆ ئەو چاوەی کە بۆت نییە نیوەی دایکی خۆت ببینی لەم شەوگارە دووکەرتەدا تۆ نالیت و بۆت نییە دوهۆک ببینی تۆ خانیت و بۆ نییە هەولێر ببینی تۆ خاچی مارتێ ئاڵاوی تۆ مەراقێکی دووکەرتی تۆ مێژوێکی بڕاوەی لە کەمەردا و لەم لاوە تۆ هەڵبەستێکی بێقاچیت و لەو لاوە تۆ شانۆیەکی بێسەریت و تۆ گۆرانی لە ناو قاپ چراویت و پەنجەی لە دەست بەجێماوی ڕۆژانە شعرێکی ڕیشنی خوێناویت وەک بەرداش و ڕیت و وەک پوش و پەڵاشی دەمجێژەن کاچیت و ئەچیتە دەرەوە ئەو وەختەی ڕێ ئەەکەیت لێڵی وەک خابور و قەموری وەک پشتی دابان و ڕەنگپەڕی و وەک کەرکووک ڕۆژانە شعرێکی ڕیشن و خوێناویت بە خوێنی وشەی خۆت ئەچیتە دەرەوە کە ئەڕۆی تۆ لەبەر خۆتەوە وەک ئیستەی خانەقین و ڕێناکەیت و شێتی وەک میری سوور ئەچیتە دەرەوە تەنیایی دووکەرتە تۆ نیوەیت ئەڕۆیت و لەسەر تا نارنجۆگە تەقەی و TNT ئەتەقێ و لە فون تا خونپارە بارانە و ئەڕۆیت و دڵۆپی خۆڕایی خوێنی خۆ دەژمێری ئەڕۆیت و تۆچێلی خۆڕایی گۆڕی خۆ دەژمێری کۆستەکان ئەژمێری بێوەژن ئەژمێری هەر ئەڕۆی تەنیانیت تۆ سەری بڕاوی نێژەی خۆت